ئەڤینداری تۆ نەشێ نەیزانی کێ هەیە وەک من قەدرت بزانی بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یەدێم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یەدێم کەرەوە. ئەوە من هاتووم بۆ بەر دەرگای تۆ منم عاشقی خەڵکی ڕێگای تۆ تۆ بەس ئەم جارەش ڕەحمێ بە دڵ کە وەکو بێزاری ئەوەیت لێی دڵ کە بێتاوانم چاوەڕوانم یادم کەرەوە بەس ئەم جارە لێم ببوورە ئاشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یادم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کەرەوە. من چۆن دڵم هات ڕۆژێ لە ڕۆژان دڵی ئازیزی تۆم لە خۆ تۆرا تۆ بەس ئەم جارەش دڵت نەرم بێ عەشقت ئاواتە و تاجی سەرم بێ بێتاوانم چاوەڕوانم یادم کەرەوە بەس ئەم جارە لێم ببوورە ئەشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یادم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یەشتم کەرەوە هۆ خودێ وەدەمێ بۆ مەشیمانی باوەڕم پێت کرد کوێر بووم نەمزانی ئەڤینداری تۆ نەژێ نەیزانی کێ هەیە وەک من قەدرت بزانی بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یادم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە یادم کەرەوە بەس ئەم جارە ئەڤینداری تۆ نەژێ نەیزانی کێ هەیە وەک من قەدرت بزانی بەس ئەم جارە بەس ئەم جارە ئاشتم کەرەوە بەس ئەم جارە بەس ئەم جارە. دەنگت خۆش بێت. دەست خۆش دەنگت خۆش بێ. بورهان. با بزانین لیژنە چ بریارێک ئەدات. مامۆستا فەرموو. ساعت خۆش کاک هەڤال ئەدا زۆر باش بوو بڕاستی ئیقاژی هەر نەخراب بوو مەقام جار جار بلکی نەزێدە نەختەکی خەلەل تێدە بوو لەفز باش بوو دەنگ پێویست بوو وەختێ چی طبقا بەرز نەختێک ئەو خورتبوونە خۆ قوت نەکە یعنی وەکی دن باش بوو یعنی باش لەوە لێ بکردن سپاس زۆر سپاس مامۆستا. دەست خۆشی لە هەڤاڵەکەم دیارە دەنگێکی زۆر گەرم و خۆشی هەیە کاک هەڤاڵ تەکنیکێکی زۆر زۆر باشی هەیە بەڕاستی ینی وەکو گۆرانی بێژێکی زۆر معتەریف گۆرانی ئەڵێ بەڵام پێم وایە ئەم جارە لە چاو جاری یەکەم اختیاری گۆرانیەکەی هونەرمەند ئەژدەر وەهبی کردووە هەمان شێوەمەشی ئەژدەر وەهبیە نوعیەتی ئەم گۆرانیە لەگەڵ دەنگی زۆر گونجاو نەبوو وەک ڕای من. بە واتای ئەوە نییە کە خراپی وتووە، نا باشی وتووە، دەنگیشی زۆر خۆشە، من بۆ خۆم یەکێکم لەوانەی دەنگیم زۆر پێ خۆشە، بەڵام یاری یعنی تەمەنامە کرد گۆرانێکی خۆشتر بتوانێت هەڵبژێرێت کە لەگەڵ دەنگی زۆر گونجاوتر بێت. سپاس، سەرکەوتوو. دەستخۆشی لێ دەکەم لە کاک هەڤاڵ بەڕێی من یانێ دەنگی زۆر زۆر خۆش و شیرنە و بە هەستێکی زۆر جوانەوە چووە ناو ناخی گۆرانیەکەوە بە تایبەتی من نازانم وام دەدیت لە کۆپلەکاندا هەستم بە شیرنی دەنگی دەکرد یانێ تەسیری لێ دەکردم ینی گوتنەکەی هیوادارم سەرکەوتو بێت. زۆر سپاس.